شوی دروزبوونی مۆزەخانەی مالی کریم ئاغای هەمەوان ئەگەڕێتەوە بۆ سەردەمی لاوێتی کریم ئاغای هەمەوان کاتی خۆی کە پشکنینیان کرد بۆ لە ساڵی 1950 لە گوندی چەرموو و مستەر ڕۆبرت هات لەوێ 4 ساڵ پشکنینی کرد مێژووی گوندی چەرموون دەگەڕێتەوە بۆ 7000 ساڵ پێش میلاد خولیای شوێنەوار کەوتە بیرۆکەی کریماغای هەمەوانەوە لەو کاتەوە کریماغای هەمەوان هەر شتێکی لە شاخ لە هەر شوێنێک ببینایە کۆیە کردەوە ئەهێنایەوە بۆ ماڵەوە مالی کریماغای هەمەوان ئەکەوێتە ڕۆژهەڵاتی چەمچەماڵەوە لە سلێمانییەوە کە دێی ئەبێتە دەروازەی مالی کریماغای هەمەوان ئەبێتە دەروازەی شاری چەمچەماڵ بە دەسەرچەپە یەکەم ماڵە ئەو شوێنی کە دروستمان کردووە کاتی خۆی کە کریماغای هەمەوان لێرە ژیاوە دوو نۆهەمە نۆهەمی یەکەمی کردوومانە بە مۆزەخانە نۆهەمی دووەمی کراوە بە کتێبخانە پانتاییز دەوێت کە 330 مەتری دووجایە مۆزەخانەی کریماغای هەمەوان هەموویمان ڕیزبەند کردووە لە یەکەوە دەست پێ بکەین مەسەلەن گۆزەی بۆ سەردەمی گۆتیەکان ئەگەڕێتەوە ئەو گۆزانەمان داناوە دووەم بەشێکی هەیە بۆ سەردەمی ساسانەکان ئەگەڕێتەوە بەشێکی هەیە بۆ سەردەمی گۆتیەکان ئەگەڕێتەوە بەشێکی کەیشی هەیە هینقڵای بەردەبەلەکەیە کە کۆنترین مێژووە لە کتێبی مەتاحفی یعنی کنوزی مەتاحفی عێراقیە یەکەم لاپەڕا باسی بەردەبەلەکەکە کە مێژووەکە ئەگەڕێتەوە بۆ 700000 ساڵ پێش میلاد بەشێکی لەوەی کە دانراون بۆ چاخی بەردین ئەگەڕێتەوە کۆمەڵێک بەردیکەی تایە بەڵام بەردەکان هەندێکیان هەن سروشتین بەڵام ئەوانشمان پاراستووە دامانناون هەندێک لەو پەیکەرانی کە دۆزراونەتەوە لە قەرەچەتان پەیکەرێک دروست دۆزراوەتەوە کە ژنێکی زری پۆشە ئاماژە بەوە کە کاتی خۆشی ژنی کورد هەر بەرگری لە خاک و وڵاتی خۆی کردووە هەندێک لەوەکانی کە پەیکەرێک لە گۆپتەپا قلاسیێوکە دۆزراوەتەوە ئەویش پەیکەرێکی گڵینی قاییدێکی مثلەن قاییدێکی سەربازیان ئەو سەردەمە بووە یەکێک لەو شتە دێرینانی کە لە ناو مۆزەخانەی کریماغای هەمەوە نایە وەکو کورد جێ هەموو ئاین و ئاینزاییەکی تیا بۆتەوە لە کوردستاندا لە ماڵی کریماغایشا جێگای بۆتەوە هەر لە هێما و پەیامی زەردەشتیەکان کاکەیەکان مەسیحی موسڵمان هەموو ئەو شتانی تایە و هەمووشی بە خەتی خۆی بە خەتی مسلمان هەندێکیان هەیە بە خەتی مسماری نووسراونەتەوە
یکیک لو فرشانی که کریم آقای همان با خوی کاتی خوی دای ناوا اگر رمی جوکی اگر تو با سال 1960 با آیی که او مافرانی کلیر دان راون بیان پاریزین که بزنین همون ایشی دست دسترنجینی خلکی کردستانه. آوانی که سردانی ایران کردوه، حالا آوانی که قنصلگری خلعتانی بیانین که تون لهولیرن، آوانی که سردانی چمچمال دکندین، سردانی مزخانی کریم آقای همان دکن، او خطابیانی که ل پیمانگا و کلیکان ل دروی شاری چمچمال و دینا زان کوی چرمو لیوا دین سردانی مزخانی کریم آقای همان دکن. لهمو ولاتانی دنیا گرنجی با مزخانه عدن و تایبتمندی خوی هیا ایمش پیمان باشد لهمو شهر و شهرشگی که کردستان دا مزخانه که بید باوی او خوینر و قطابیان و روشن بیرانی که لشارکه هن با آسانی دستیان بگاتا ایو خوینویان بو هبیت و آشنا بن با کلتوری با و با پیریان او خوشویستی او با شوینوار و کلپور دیاری نکن کلوپر دیاری نکن ویلی کردین ایمش خوشویستی من بایی هبه که او ایمه بجه هشت ایمش بریار منده و که خانواده کریم آقای همون دو خانه که خو او بکینا موزخانه و لدوای ایمش دلنیای دین خلکی کردستان و خلکی شهری چمچمالی خوشویست ایره هر امینیت و لخزمتی خود که کردستانی خوشویسته بید.